بەڕێزان ئەمڕۆ بەرواری 28 دوانزەی 2017 ئەم شوێنێک کە ئەیبینن ئەمە ناوچەی پەنجاویەکە لە ویلایەتی نیڤادا 160 مایل دوورە لە شاری لاس ڤێگاسەوە ئەو شوێنێکی دەبینن منتەقێکی زۆر سڕی و زۆر عەسکەری زۆر نهێنیە لە ویلایەتی نیڤادا بەڵکو لە تەواوی جیهان و لە ئەمریکا شوێنێکە بە هەموو تەکنۆلۆژیەکی پێشکەوتوو چاودێری ئەکرێت لە هەموو دنیا چایان بڕێتە سەر ئەم شوێنە تا ئێستا هیچ کەس و هیچ لایەنێک هیچ بەرپرسێکی ئەمریکی نازان لەم شوێنە چی ئەگوزارێت چی لێیە تەقریبەن لێرەوە نزیکی 70 کیلۆمەتر لە پشتی ئەم شاخەوە منتەقێکی معسکرێکی زۆر گەوری لێیە مەتارێکی زۆر گەوری لێیە ساڵ بە ساڵ ئەو مەتارە پێشەخرێت وا باش دەکرێت ئەڵێن بوونەوەری ئاسمانی تایە دەشیان گرتەوە بەسەر بوونەوەری ئاسمانیە ویلایەتی یەکگرتوەکانی ئەمریکا بڵێن بەڵام ئەوەی کە پسپۆڕانی بواری سەربازی باسیەکەن ئەڵێن نەخێر تەنیا شوێنێکی عسکەریە تەنها شوێنێکی ئاسکاریە بۆ تەکنۆلۆژیای فڕۆکەوانی بەکاردێ ئەو شوێنە تەنیا بەس بۆ ئەوەیە هیچ شتێکی تر نییە من تەقریبەن نزیکی 700 کیلۆمەترم بڕی هاتم بۆ ئەم شوێنە بۆ بینین ئەم شوێنە تەقریبە نزیکی 15 کیلۆمەتر بە جادەی چاوە بەڕاستی ئەم شوێنە کە ئەیبینن ئەمە لە بیابانەکانی ویلایەتی نیڤادا هەڵکەوتووە ئەم مەتێقە ئەم شوێنە ئەم شاخە و داخەکی بینن دەشتایشی زۆر لێیە هەمی دەشتە ئەم مەتێقە کە ئەیبینن ئەم شوێنەکە پێڵێن ناوچەی 51 جێگایە کە هەتا بڵی سڕیە خەڵکێکی زۆر لە تەواوی ئەمریکا و لە تەواوی جیهانی شەودێن بۆ تەماشاکردن ئەم مەتێقە ئێرە بینن کە ئەم خەتە لێرەوە یعنی کەسێک ناتوانێت یەک مەتر زیاتر تێپەڕێت لەو مەتێقە یەک مەتر زیاتر تێپەڕێت لێرە بینن سەرباسی زۆر تایبەتیان داناوە لەسەر ئەو شاخە دەقەوە سەعات چاودێری ئێرەیەکە دەیبینن کامێراش لێی هەیە کامێرە چاودێری کردنمانە بە هەموو شێوە تێپەڕین بۆ تێپەڕینی ئەو نقطە ئەو خەتە بە هەموو شێوە قەدەغەی بینن پێڵێکی سوورە نەک یعنی تەنانەت هیچ کەسێکی ترش ناتوانێت لە یعنی لە 10 کیلۆمەتر پێشی ئێرە یان لە شوێنێکی دیان بۆ شاخە تێپەڕێت چونکە هەمووی بە کێبڵ و بە تەکنۆلۆژیای زۆر پێشکەوتوو چاودێری ئەکرێت تەنانەت سەوت هەموو شتێک چاودێری ئەکرێت یعنی هەموو بە کامێرای زۆر پێشکەوتی چاودێری ئەکرێت ئەم شاخانەش تەنانەت دەبینێت لێرە ئەم تۆزە ئەمە شوێنی گەشتیاریە وەکو شوێنی گەشتیاری لێ هاتووە بەو شێوە چاودێری ئەکرێت بەڵام هەموو شوێنەکانی تر هەر بەم شێوە چاودێری ئەکرێت زۆر کەسە چن بە تەلەسکۆپ تەماشای ناوەی ئەو مەتارە ئەکەن تەماشای ئەو مەتارە ئەکەن لە دوورەوە کە بزانن چییە گوزەری بەڕاستی دەبینن لێرە تەقەن لە وڵاتی لە ویلایەتی یەکگرتوەکانی ئەمریکا بە هەموو شێوە قانون تەطبیق ئەکرێت وەکو لە کوردستانی خۆمان نییە تەنیا لە دادگا یاسا ئەچەسپێت لێرە لەسەر جادەش یاسا ئەچەسپێنن خەڵک ئەم نووسینانەکە لێرە نووساوە بە هەموو شێوە ڕۆشتنە ژورەوە قەدەغەیە تێپەڕین لەم خەتە بە هەموو شێوە قەدەغەیە بۆ ئەم منتەقە بۆ ئەم ناوچە بەڕاستی عقوبەی خۆی هەیە تەقریبەن نزیکی 1000 دۆلار غەرامە ئەکرێت کەسێک گەپشێت ژوورەوە یان بۆ مددێکی زۆر زیندانی ئەکرێت یان تەنانە ئەو کەسانە کە لە ڤیدۆی ترم زۆر بینیوە لە کەناڵی یوتیوبە زۆر لێکۆڵێنەوەم لەسەر ئەم مەتەقە کردووە لەسەر ئەم ناوە زۆر شتی ترم بابەتی ترم بە هەموو زمانێک بە زمانی ئینگلیزی و بە زۆر زمانی تریش بابەتم زۆر متابعە کردووە لەسەر ئەم مەتێقە پێشتی بینیمە کەسە بووت نزیکی بڵێن دەمەترێک تێپەڕیوە بە سیارە یان نەیزانی یان لە تیژڕەویە یان هەر بۆ خۆشی تێپەڕیوە
او کسانه او سرباز او شتانه او عسکرانه لس او شاخه دیم این گرن براسی غرامی کی زور گوریانه کن دلیره طبعا همو کسی یک حبی اختی پیه یعن کسی ولاته که تربیت تیه پارید لمخاته تیه پارید براسی غرامی کی زور گوریه کن یعن ایبن بوسیجن یعن جوی قانون کنش نساوه میدونیم هیوادارم ام ویدو پارچه ویدو تام بدل بیت هر بو خوشی پوست یکم بو کانالی یوتیوب بو پیسی تایبتی خوام لفیسبوک یادارم بدل تام بیت سلام رفت می بودم.